سڵاوت لێبێ. باش خاتون. زۆر سپاس، مەمنون. ناوی جەنابت؟ سعدون. کاک سعدون، ئەمڕۆ هاتووی بۆ فاملی مۆڵ، کەش و هەوایەکەی فاملی مۆڵ چۆن ئەبینی؟ زۆر خۆشە، زۆر خۆشە فاملی مۆڵ. باشە، جەنابت چ پیشەی؟ مۆزەفی کۆمپانیا. مۆزەفی کۆمپانیای. لەگەڵ ڕەمەزانە چۆنی، لەگەڵ ڕۆژوو گرتن؟ زۆر خۆشە، کەمێک بێتاقەت دەبین، ئیتر ڕۆژانە ڕۆژەی باش ڕۆژەی بێتاقەت دەبی، ئەوڕۆ بێتاقەت، دوێنێ باشتر بووین. زۆر باشە. کاک سعدون، شتێکی خۆشم پێشکەش ناکەی پێش ئەو یەکسەر پرسیارت لێ بکەم و بچینە ناو بابەتەکەوە؟ وەڵا بەدڵی خۆ، دەگەر دەنگت خۆشە گۆرانیمان بۆ بڵێ. ئەی باشە، مادەم شتێکم پێشکەشکە، نوکتەیەکم بۆ بڵێ، بەسەراتێکم بۆ بگێڕۆ، شتێک. وەڵای لەو کاتە نوکتەمان ببیر نایە. یەکسەر پرسیارت لێ بکەم؟ کەیف خۆت. باشە، پرسیارەکەی من ئەمڕۆ ئەڵێ چ گیاندارێکە لە تەمەنی 22 مانگیدا کێشی دەگاتە 22 تەن؟ نەهەنگە. نەهەنگی چی؟ نەهەنگی دەریایی. ئەخر نەهەنگی دەریاییە. ئۆکەی، بەس یان بێ ناوەکەشیم پێ بڵێ، بۆ نمونە زۆرمان نەهەنگ هەیە. وەڵا ناوەکانیان نازانم. وەڵامەکەی نزیک کردەوە، بەس من ئاسانکاریەکەت بۆکەم. ئەو نەهەنگە ڕەنگێکی لە پاڵەوەیە، ئەتر ناوی ڕەنگەکەم پێ بڵێ. شینە. عافیە، وەڵا زۆر زیرەکە. زۆر باشە، بەس شتێکم پێشکەشکە، ها بەدەست بەتاڵی لای من مەڕۆ، مش خەڵاتت ئەدەمێ. ئەی بە شتێکت پێ بێ؟ یعنی چم پێشکەش ناکەم بەدەست بەتاڵی بنێریتەوە؟ بەتاڵی بەرت بنێرمەوە. ئێ ئاخر نابێ منیشە بدەی تو بەدەست بەتاڵی بنێرمەوە. کێشە نییە. ئەی زۆر باشە، مادەم من وەکو تۆ نابم، من دیاریت ئەدەمێ. دیاریەکەمان هی ئیندۆر گەیمە، هەر لە ناو فاملی مۆڵە. فەرموو پێشکەشت بێ، ئەوە ئەتوانن سوودی لێ ببینن، هەر بۆ منداڵ نییە، بۆ گەورەشە. دەسەکان خۆش، زۆر سوپاس، مەمنون.